واوکە چاوگە سینەگەت دەرس و کتاوم هەریەسە بوومە نەزرە ئەو دەمە جاومە شەراوم هەریەسە ڕۆژە تاو شەو کاروبارم شین و شیوەنکردنە تاوەساونم هەریەسە باوخە سەراوم هەریەسە هەم پەڕ و باڵم بەساونە هەم دەمم دووراننە هەم پەڕ و باڵم بەساونە هەم دەمم دووراننە تاو مبووم و هەرفە حەق نەیشم جواوم هەریەسە گشکەسم دەردت وە گیاونم نورە دیدە ڕاوسەگەم مچوە بیشم تاو تو ناداونی ئەزاوم هەریەسە شاورە کرماشەن دیاورە عشقە خاوپوری نەکەین خەڕگە کوورە بنیشم خاک و ئاوم هەریەسە پەرتەوەر ئاواورەم و باوەن خراو و دەروەدەر ئیشمی زوڵمە نەمینێت ناهەساوم هەریەسە